بۆ باسی کەرتی خانوبەرەتان بۆ بکەم لە کوردستاندا؟ بۆ ئەوەی بزانین ساڵی 2021 چۆن گوزەرا لەم کەرتە؟ حەزەکەم لەو ڕاپرسیەوە دەست پێ بکەین کە ناوەندی لێکۆڵینەوەی ڕوودا و کردبووی لەسەرم کردە. سەبارەت بەو هۆکارانی کە کاریگەریان لەسەر کەرتەکە هەیە، 45%یان ڕەوشی ئابووری، هەروەها 53%یشان نارنی بەشە بوودجە، 64%یشان ڕەوشی سیاسی و هەواڵە سیاسەکان بە هۆکاری کاریگەر دەزانن کە کاریگەری ڕاستەوخۆیان هەیە لە سەرکەرتی خانوبەرە لە هەرێمی کوردستاندا. پرسیار کراوە لە خەڵک و وەڵامیانداوەتەوە نزیکەی 40% گەشبین بوون بە کەرتی خانوبەرە. هەر بۆیە 60%یان پێیان وابووە کە نرخەکان لە ساڵی 2021 بەرز دەبنەوە. لە یەکێکم لە سەرنجڕاکێشترین و ناوازەترین پرۆژەکانی نیشتەجێبوون لە عێراقدا، لێرە و باسی گۆڕانکاری نرخەکانتان بۆ دەکەم. ئەوەی پەیوەندی بە کرێی خانوش و قەوە هەیە ساڵی 2021 بە بەراورد بە ساڵی 2020 بەڕێژی لە 125 بۆ 30 بەرزبوونەوەی تۆمار کردووە. ئەوەی پەیوەندی بە فرۆشنەوە هەیە هەم خان و هەم شوقا ئەم ساڵ بە بەراورد بە ساڵی ڕابردوو بە ڕێژەی لە 110 بۆ 15 کرین و فرۆشتن زیادی کردووە لە نرخەکان دامەبەستمان. هەروەها حەزەکەم سەرنجتان بۆ کۆمەڵێک زانیاری دیکە ڕاپێشم. لە فرۆشتندا 1 متر دووجە خانوو بە تێکرا بە 575 زۆلار فرۆشراوە. ئەوەی پەیوەندی بە شوقەوە هەیە مەتری بە 623 دلار فرۆشراوە، 1 متر دووجە زەوی نیشتەجێبوونیش بە تێکرا بە 361 دلار فرۆشراوە. با باسی زەوی بازرگانیتان بۆ بکەم کە مەتری بە تێکرا بە چەند فرۆشراوە؟ بە 2400 دلار فرۆشراوە. با باسی کرێتان بۆ بکەم بە تێکرا 1 متر دووجە شوقا بە 2 دلار، 1 متر دووجە خانوو بە دۆلارێک و 38 سنت، 1 متر دووجە زەوی بازرگانی بە 15 دلار بە کرێدراوە. کەرتی خانوبەرە یەک لە سەرسەی کۆی بەرهەمی نێوخۆی کوردستان پێکێنێت. ئەوە تە ئەم بازاڕە لەلایەن زیاتر لە 5850 کۆمپانیا و نووسینگەی خانوبەرەوە بەڕێوابرێن. گرانترین نرخی 1 متر دووجا خانوو لەسەر ئاسی سەنتەری پارێزەکانی هەرێمی کوردستان لە هەولێرە کە 1 متر دووجای بە 2333 دلار بووە. هەروەها هەرزانترینیش لە سلێمانی بووە کە نرخی 1 متر دووجا بە 40.67 دلار بووە. بەرزترین نرخی 1 متر دووجا زەوی نیشتەجێبوون لە پارێزگای سلێمانی بووە کە بە 405 دلار بووە. بەڵام نزمترین نرخی زەوی نیشتەجێ لە پارێزگای هەڵەبجە بووە کە نرخی 1 متری بە 92 دلار و 50 سنت بووە. گرانترین شوێنی بازرگانی لە سلێمانی بووە کە نرخی 1 متر دووجای بە زیاتر لە 13000 دلار فرۆشراوە. دووەم گرانترینیش لە هەولێر بووە کە نرخی 1 متر دووجا لە سەروی 10000 دلارەوە مامەڵی پێوەکراوە. لە هەرێمی کوردستاندا زۆربەی مامەڵەکانی کڕین و فرۆشتن و کرێ لە سیتیەکان ئاگرێ. ئەویش لەبەر ئەو خزمەتگوزاری زۆرەی کە لەم سیتیانە پێشەکرێ. ئێستا بۆ نمونە من لە میزگەیەکی مۆدێرنی بەرەمێنانی کارەبام لە یەکێک لەو سیتیانە کە توانای بەرەمێنانی 25 مێگاوات کارەبای هەیە، یعنی نەک تەنیا بەشی سیتیەکە خۆیەکە، بەڵکو بەشی پرۆژەیەکی دیکەشەکە. لێرە حەزەکەم سەرنجتان بۆ کۆمەڵێک داتا و زانیاری ڕاکێشم سەبارەت بە پرۆژەکانی نیشتەجێبوون و کەرتی خانوبەرە لە هەرێمی کوردستاندا، ئەوەی پەیوەندی بە پرۆژەکانی وەبەرهێنانەوە. ئەمساڵ بە بەهای 6.4 میلیارد دلار مۆڵەت دراوە بە 62 پرۆژە. تەنیا دوانیان پرۆژەی نیشتەجێکردنن. بەهاکەیان 240 میلیۆن دلارە کە لە 103.75 کۆی سەرمایی وەبەرهێنان پێک دێنن.